خوی لە نەبوونی مامۆستای پێویست و گواستنەوەیان بە قوتابخانەیەکی دیکە دەبینەوە. داوەشیان لەلایەن نەپەیوەندیدارەکان کرد گرفتەکەیان بۆ چارەسەر بکەن. بەهۆی نەبوونی مامۆستای پێویست و دواکەوتنیان لەوانەکانیان و گواستنەوەیان بۆ قوتابخانەیەکی دیکە، خوێندکارانی دواناوەندی ڕەحیماوی ئێوارانی کچان گرتبوونەوەیەکی ناڕەزاییان لەبەردەم بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک ئەنجامدا و تێیدا داواکار بوون لایەنە پەیوەندیدارەکان گرفتەکانیان چارەسەر بکەن. دواناوەندی ڕەحیماوە بەبێ هیچ هۆکاری داخراوە لەبەر چی دایان خستووە؟ بۆچی بۆ هەموو مەکتەبێ مامۆستا هەیە بۆ ئێمە نیمانە و ڕێگامان دوورە، ناتوانین ئێمە بۆ شۆڕی جەبچین، ناتوانین بۆ حوڕیە بچین. مناڵمان هەیە دوای ئەوە کرێسیارەمان بۆ نادرێت. ئێمە خۆ مامۆستا نین، ئێمە تەلەبەین. وعدیان پێماندا، کە وعدەکەیان بۆ ناگەیەنە سەر؟ ها بۆچی وعد ناگەیەنە سەر؟ یعنی بۆچی بەڕاستی زوڵم لە تەلەبا کرێ؟ دوای ئێمە وەخت خۆشی بەبێ هۆکار نییە کە وازمان لە مەکتەب هێناوە. هەر ڕۆژی لە شارێ بوونە ئیستاکەش کە گەڕاویندە سەر خێدن، هیچ ماقوونی ئەمەمان لەگەڵا کرێ. چارەسەرمان بکەن باشە، چارەسەر ناکەن. مەکتەب ڕەحیماوە ناکەنەوە. ئێوارانی کچان بڕوات پێ خۆ مەستۆێن مەچمە بەردەم بەڕەوبەرەکەش لای مامۆستا شێرزاد و لای مامۆستا سازان. ئێمە خوێندکاری پۆلی شەشین. نابێ یعنی ئێستا ئایا بەرپرسەکان، ئایا حکومەتی تەربیی کەرکووک ئەیاڵێ یعنی یەکێ لە مناڵەکانی خۆی، یا یەکێ لە کەسەکانی خۆی ئابم شێوەیە بێ لەبەرەوەی ئێمە مەسایین. بەڕاستی ئێمە خاوەن خێزانین، خاوەن مناڵین. ئێمە سەعات دوانزە و نیو ئەڕۆین بۆ حوڕیە، کە حوڕیە تەنێ دوورە لە ڕەحیماوە. ئێمە خەڵکی ڕەحیماوەین، خەڵکی قادسیەین، خەڵکی فەیلەق، هەمووی دێن بۆ ئەو شوێنانە. نابێ، دەبێت چارەسەرێکمان بۆ بکەن. ئەگەر چارەسەرمان بۆ نەکەن، بەڕاستی ئێمە هەڵوێستی تایبەتی خۆمانە بێ. بە نزبەت خۆمەوە لە حوڕیە داوام کردو هەفتەیە لەبەر ئەوەی تاخیر گەیشتوونەتەوە ماڵ لە حوڕیەش بووین لە سەعات دوانزە هەتا شەشی ئێوارە ئینجا گەیشتینەوە ماڵ. ئێستا کە لە سەعات سێ و نیوە لە شۆڕیجە داوامەکەین، سەعات سێ و نیو هەتاکو هەشتی شەو ئینجا گەینەوە ماڵ. ئێمە وەجبێ لە حەسار، وەجبێ لە یعنی زۆر زۆر تەڵەبە وازیێناوە. بەڵێەوە دووەم جارمانە جارەکەی کە وعدیاندا وتیان بڕۆنەوە مەکتەبی خۆتان داوام کەن، بەڵام بێسوود بوو. داواکارێکەمانەوە قوتابخانەکەمان بۆ بکەنەوە، مامۆستامان بۆ دابین بکەن و ئێمە هەموومان تەلەبەین و ڕێگاکەمان دوورە و مەغریبانە ڕۆینەوە و زروفەکە ناخۆشن. خۆم ڕۆشمە بەردەم بەڕێوەبەر، وتی بڕۆ لە مەدرەسەکەی خۆت دەوام بکە. ڕۆشتم داوامم کرد، وتیان مامۆستامان نییە ئەمە بێ داوام بکەن. مامۆستا هەر بەڕێوەبەرەکەمان وتی مامۆستانیە بڕۆن مامۆستان بۆ بێنن، وەرنەوە داوام بکەن. ئێمەش داواکارین دوو مامۆستامان بۆ بنێرن، تەنها دوو مامۆستامان نییە. مشکلەکەمان لەبەر دوو مامۆستایە. بەڕێوەبەری بەشی خوێندنی کوردیش لە پەروەردەی کەرکووک وێڕای ئەوەی خۆی بە لێپرسراو بەرامبەر کێشەی ئەو خوێندکارانە دەزانێت بەڵێن دەدات لە زووترین کاتدا گرفتەکانیان چارەسەر بکات. دواناوەندی ڕەحیماوی ئێواران بە نەهێشتنی فەرعی ئەدەبی قۆناغی ئامادەی 456 لەسەر ئەو ئاساسە بووە کە مامۆستانە بووە، مامۆستای پسپۆر. و ئێمە دوێنێ لەگەڵ بەڕێز وەزیری پەروەردە باسی ئەومان کرد کە قوتابخانەکانی خوێندنی کوردی بە پێویستی بە کۆمەڵی بابەتی پسپۆڕیە لە کوردی، لە بیرکاری، لە ئینگلیزی، لە فیزیا، کیمیا. ئەم کۆمەڵە قوتابیەش مافی خۆیانە کە لە گەڕەکی ڕەحیماوە کۆمەڵێکچن ئافرەتەن زوروفی تایبەتیان هەیە دوور نەخرێنەوە لە گەڕەکەکەی خۆیان. بۆیە دواناوەندی ڕەحیماوەی ئێواران ئێمە نایەڵین فەرعی ئەدەبیتیان ئەمێنێ و من ئێستا ئەمڕۆ وعدم پێیاندا و پێشترش نووسراوم داوە پێیان بۆ مدیرەکەیان کە فەرعی ئەدەبی ئیلغا نەکاتەوە و فەرعی ئەدەبی ئەگەڕێنینەوە و وعدیش ئەدەین کە ئەو کۆمەڵە مامۆستایی کە داواکارەکەیان زۆر بەسیتە، چەند مامۆستایەکیان پسپۆر کە نوقسانیان هەیە، وعدیان پێدەم ئەو مامۆستایانە لەناو ئەم هەفتەیە دابین بکرێ و وعدیشیان پێدەین کە بگەڕێنەوە دەوامی خۆیان لە دواناوەندی ڕەحیماوەی ئێواران. و ئێوەش وەکو کەناڵەکانی ڕاگەیاندن هاوکاری خوێندنی کوردی بوونە، ئەگەر وعدەکەمان نەبەردەسەر لەگەڵیانە وەرنەوە دیسانەوە بۆ بەردەم پەروەردە و تاوەکو من بەرپرسیار بم بەرامبەر بۆ وعدی کایدەم. سەرباری دواکەوتنی خوێندن بۆ ماوەی مانگێک تاوەکو ئێستاش میلاکی بەشێک لە خوێندنگاکان لە پارێزگای کەرکووک وەک پێویست نییە، کە دواناوەندی ڕەحیماوی ئێوارانی کچان یەکێکە لەو خوێندنگایانە. خوێندکارانی ئەو خوێندنگایەش تەکیدیان کردەوە بەردەوام دەبن لەسەر دەربڕینی ناڕەزایی تاوەکو سەرجەم داواکارەکانیان جێبەجێ دەکەن و گرفتەکانیان چارەسەر دەکەن. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆبنەوەی داری قەزای خۆرماتوو کە بە مەدەبوونی قایمقام و ئەندامانی ئەنجومەنی شارەوانی بەڕێوەچوو بڕیاری گۆڕین